بەرپرسانی پۆلیسی هاتوچۆی ئیدارەی گەرمیانە و سەنتەری چارەسەری دەروونی لەو دەڤەرە نایشارنەوە کە هەندێک لە شۆفێرانی گەرمیان باری دەروونیان ناجێگرا. لە کاتێکدا ئەو بەرپرسانە ئاماژە بۆ مەترسیە دەکەن نایشارنەوە کە هەماهەنگی لە نێوانیاندا نییە. ئێمە داوامان کردووە لەبەر ئەوەی خەڵکی وامان بینیوە لە خۆی بوراوەتەوە کە مۆڵەتی شۆفێری گشتی بووە، ئێمەش بە نووسرا و ئاگاداری بە ڕۆبەرایەتی تەندروستی گەرمیانمان کردووە بۆ لژنەی پزیشکی سەر ڕای ئەوە هەندێکیان ئەیاوت ئەمە بە کەڵکی شۆفێری نایە و هەروەها بە شایانی ئەوەنیە کە مۆڵەتی گشتی مۆڵەتی تایبەت وەربگرێ و هەندێکشیان کە ئەیان نێردنەوە ئەڵێن مەسن شیاو نییە بۆ مۆڵەتی گشتی بەڵام شیاوە بۆ مۆڵەتی تایبەت. ئەم شتانە هەیە و ئێمە چەند جارێک ئاگاداری بەڕێبرایەتی گشتیمان کردێتەوە و هەروەها ئاگاداری هەموو دادگاکانشمان کردێتەوە بۆ ئەوەی کەوە ئەو کاتانەی ئەو مۆڵەتی شۆفێریان لێوەرەگرن و بتوانن شێوەکەی مەسن ئەو کاتێکەوە ئەو سەرپێچیەکە شتێکەکە بۆ ئەوەی بتوانین ئەو مۆڵەتانش بەهۆی ئەو نەخۆشی وشتانەوە ئاگادار بکرێنەوە نوێ نەکرێتەوە لیانش وەربگیرێتەوە ئەو مۆڵەتانە. ئێمە سەرەتا نووسراومان بۆ کردوون لەگەڵ بەڕێبرایەتی هاتوچۆی گەرمیانە کۆنتاکتێکمانە بووە بۆ ئەوەی کە پێش هەر هاوڵاتێک پێش وەرگرتنی مۆڵەتەکەی سەردانی سەنتەرەکە بکرێت و لەلایەن پزیشکە دەروونیەکانەوە پشکنینی دەرونی بۆ بکرێت دواتر مۆڵەتەکەی پێ ببەخشرێ، بەڵام تا ئێستا وەڵام نەدرێنێتەوە ئەو پێی و ئەو هەماهەنگیە نەکراوە لە نێوان سەنتەرەکەمان و بەڕێبرایەتی هاتوچۆ. پزیشکێکی برین پێچ لە دەڤەری گەرمیان کە زیاتر لە چارەکە سەدەیەکە لە نێو کەرتی تەندروستیدا کار دەکا نایشارێتەوە کە قوربانیانی ڕووداوەکانی هاتوچۆ لە قوربانیانی شەڕی سەپێنراوی تیرۆریستانی داعش زیاترە. بە پێی ئەم فترەی کەەوە ئێمە من لێرە ژیاوم بۆ ماوەی 26 ساڵە قوربانیانی هاتوچۆ باوەڕ بێت لە ئەتوانە بڵێم لە شەڕی داعش زیاتر بووە، یعنی ئەوەنە قوربانیان هەیە. بە پێی ئامارەکانی بەڕێبەرایەتی پۆلیسی هاتوچۆی ئیداریی گەرمیان ساڵانە زیاتر لە 200 کەس دەبنە قوربانی ڕووداوەکانی هاتوچۆ، ئەوانش کە باری دەرونیان ناجێگرە پێیان شەرمە کە ڕوو لە سەنتەری چارەسەری دەرونی بکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.